بەڕێز دکتۆر شوان ئادەم سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیای کوردی لە سلێمانیەوە لەگەڵمان دەبێ و گفتوگۆی ئەم بابەتە ئەکەین. دکتۆر ئێوارەتان باش، سوپاس بۆی کە ئامادەن لەگەڵمان. هەر سەرەتا با بە گرنگی ئەو کۆبوونەوە دەست پێ بکەم. تا چەندە پێتان گرنگ بوو کۆبوونەوەیەک لە نێوان سەرۆکی حکوومەت و دەزگاکانی ڕاگەیاندن ئەنجام درا؟ یا لە ئاساسدا ئەم کۆبوونەوانە گرنگە؟ ئەم کاتتان باش. لە ڕاستیدا کۆبوونەوەی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ بەشێک لە ڕاگەیاندنەکانی هەرێمی کوردستان گەورە و گرنگە، لەبەرئەوەی لە دەستپێکی کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستانەوە تاوەکو ڕۆژی دوێنێ کە کۆبوونەوەکەی تیا کراوە، جۆرێک لە دابڕان، جۆرێک لە دوورکەوتنەوە، جۆرێک لە لێکترازان و جۆرێک لە وێناکردنی نەرێنی لە نێوان هەردوو دەسەڵاتی ئەوەی کە پێی وترێ چوارەم کە خۆی لە میدیاکانا ئەبینێتەوە لەگەڵ دەسەڵاتی جێبەجێکردن کە خۆی لە حکوومەتا ئەبینێتەوە هەست پێکرا. دوێنێ بۆ یەکەم جار لە کابینەی نۆیەما هەست بە شکاندنی ئەو بەستەڵەکە کرا کە لە نێوان میدیا و دەسەڵاتا دروست بووبوو یا دروست کرابوو. گرنگیەکەی لەوەوە سەرچاوە ئەگرێ وەکو وتمان مودەیەکی زۆرە دابڕانێک لە نێوان میدیا و دەسەڵاتا هەیە. لەو کۆبوونەوەیەدا وەکو دەستپێک، وەکو بنەما کۆبوونەوەیەکی گرنگ بوو بۆ ئەوەی لە نزیکەوە سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ئاگاداری گلەیی و گازندەی ڕۆژنامەنووسان و ئەو کێشە و گرفتانەی کە لە کۆمەڵگەی کوردیدا هەن لە چاوی دووەمەوە واتە لە چاوی دەرەوەی حکوومەت و دامودەزگاکانیەوە ببیستێت و ببینێ. بۆیە ئێمە بە کۆبوونەوەیەکی گرنگی ئەزانین، بەڵام هیوادارین یەکەم کۆبوونەوە و دوا کۆبوونەوە نەبێت. باش دکتۆر شوان، ئەو کۆبوونەوەیە زیاتر لە سێ کاتژمێری خایان، کۆبوونەوەیەکی ڕاشکاوانە بوو، پڕ بوو لە پرسیار و وەڵام. بزانم چ شتێک سەرنجی دکتۆر شوانی ڕاکێشا لەو کۆبوونەوەیە؟ هیچ خاڵێک هەبوو، هیچ پرسیارێک هەبوو یاخود هیچ وەڵامێک هەبوو سەرنجی تۆ ڕابکێشێ بە شێوەیەکی گشتی لەو کۆبوونەوەیەدا؟ بەڵێ هەڵبەتە ئێمە وەکو شەخسی خۆم وەکو دکتۆر شوان و وەکو ڕێکخراوی چاودێری میدیای کوردی کە تاقانەترین ڕێکخراوە بۆ چاودێریکردنی ئەدای میدیا وان و میدیای کوردی بانگێشتی ناو کۆبوونەوەکە نەکرابووین بەڵام ئەوەی کە لە میدیاکانەوە ناوەڕۆکەکەیم گوێ لێ بوو، هەم پرسیاری ڕۆژنامەنووسان، هەم وەڵامی سەرۆکی ئەنجوومەنی وەزیران. ئەوەی کە بەلای منەوە گرنگ بوو، کەش و هەوای ناو کۆبوونەوەکە بوو کە ئەگەرچی بەشێک لە ڕۆژنامەنووسان هەستیان بە جۆرێک لە تەشەنوج ئەکرد، جۆرێک لە ترس و دڵەڕاوکێ ئەکرد لە ئاڕاستەکردنی ئەو پرسیارانەی کە هەیانە بۆ سەرۆک وەزیران، چونکە وەکو وتم بۆی ئەو دابڕانەی کە دروست بووە وێناکردنێکی نێگەتیڤ یا جۆرێک لە دیکتاتۆریەت وێنا کراوە بۆ شەخسی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کە کەسێکی داخراوە و کەسێکە بڕوای بە ئازادیەکانی دەربڕین و ڕۆژنامەگەری نییە و لەگەڵ ڕۆژنامەنووسانە پەیوەندی باش نییە و کابینەکەی کابینەیەکی ئەمنییە و دژە بە ئازادیەکانی دەربڕین و ڕۆژنامەگەری، بەڵام من لەو کۆبوونەوەیە هەستم کرد ئەمە پێچەوانە بووە، بگرە هەم لە قسەکانی سەرۆکی ئەنجومەنی وەزیرانە کە پێشوەختە ئاشکرای کرد کە ڕۆژنامەنووسان بە شێوازێکی ڕاشکاوانە و ئازادانە پرسیار و گلەیی و گازندەکانی خۆیان بخەنە ڕوو و هەرواش بوو بەشێک لەو ڕۆژنامەنووسانەی کە قسەیان کرد ئەوەی لە دڵیانا بوو و بەشێک لەو گلەیانەی کە لە کۆمەڵگەی کوردیە بەرامبەر کابینەی حکوومەت بەرامبەر پەیوەندیەکانی نێوان هەولێر و بەغدا و بەرامبەر سیاسەتی کابینەی نۆیەمی حکوومەتی هەرێمی کوردستان و بەرامبەر ئەو پرۆژەیەی کە ناوی لێنراوە چاکسازی، پرسیارەکانیان ئاڕاستە کرد و ئەوانیش وەڵامەکانیان وەرگرتەوە. زۆر باشە. ئاستی پرسیار و وەڵامەکان چۆنە و چۆن نییە ڕەنگە هەر یەکە و لە دیدگای خۆیەوە لێکدانەوەی بکا، بەڵام خاڵی گرنگ بەلای منەوە خودی کۆبوونەوەکە بوو و خودی ئەو کەش و هەوایە بوو کە ڕەخسێنرابوو بۆ پرسیارکردن و وەڵام دانەوەی سەرۆکوەزیران بوو بە شێوەیەکی ڕاستەوخۆ دوور لە تەشەنوج دوور لە لەوەی کە بە زمانێکی هەڕەشەئامێز قسە بکا، بەڵکو زمانەکە زمانێکی لێکتێگەیشتن بوو و لە ڕاستیدا پەیوەندی نێوان میدیا و دەسەڵات دەبێ پەیوەندییەکی هاوبەرپرسیارانە بێ، واتە هەردوولا. هەست بە بەرپرسیارێتی ئەرک و مافی هەر یەکێکیانە بکەن نەوەکو بە چاوی دوژمن بە چاوی ئۆپۆزیسیۆن لە یەکتری بڕوانن. ئیشی میدیا گەیاندنی زانیاریەکانە، دەرخستنی گەندەڵی و کەموکورتیەکانە و ئیشی حکوومەتیش ئەوەیە کە بەو چاوە سەیری میدیاکان سەیری زۆر باشە دکتۆر میدیاکاران بکا شوان. و زانیاریەکانیان لێ وەربگرێ و بەدواداچوون بۆ ناوەڕۆکی زانیاریەکان بکات و ئیشیان لەسەر بکا. زۆر باشە بەو پێی بەڕێزتان سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیای کوردین کەواتە بە گرنگی ئەزانم بپرسم ئێستا میدیای کوردی لە چ دۆخێکدایە چونکە زۆر جار گوێمان لە گلەی و گازندە بێ لەسەر میدیای کوردی ئەمەش بابەتێک بوو کە لە نێو کۆبوونەوەکە باس کرا ئەمە پرسیارێکم پرسیارێکی دیکەم ئەوەیە ئایا ئەم کۆبوونەوانە یاخود درێژە پێدان لەم جۆرە کۆبوونەوانە دەتوانێت پەیوەندی میدیا و حکوومەت بباتە چ قۆناغێکەوە؟ بە دڵنیاییەوە تاوەکو پەیوەندی، تاوەکو قسەکردن، تاوەکو دیالۆگ و گفتوگۆ هەبێ لە نێوان هەر لایەنێکی ناکۆکە، بواری تەشەنوج، بواری لێکتێنەگەیشتن، بواری دژایەتیکردن کەمتر ئەبێتەوە. من بە زەروری ئەزانم سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان ئەم کۆبوونەوەی تەنها بۆ نمایش نەکردبێ و دەرەنجامی وەک ئەڵێ دەفعی گلەیی شەقامی کوردی نەبووبێ، ڕای گشتی نەبووبێ بەوەی کە دابڕانێک هەیە لە نێوان میدیا و دەسەڵاتا بۆیە ناچار بووبێ ئەم کۆبوونەوەیە بکا، بەڵکو بە تایبەت من ئەوەی کە سەرنجی ڕاکێشام لە قسەکەی سەرۆکی حکوومەتە ئەوە بوو کە وتی من ئیمانی تەواوم بە ئازادی دەربڕین و ڕۆژنامەگەری هەیە، ئیمانم بە ئازادی ڕادەربڕین هەیە، بۆیە مادام ئیمانی بەوە هەیە و لە قەناعەتەوە کۆبوونەوەکەی کردووە من پێم باشە لەمەودوا بیکاتە بەشێک لە کارنامەی خۆی کە هەفتانە کۆبوونەوەی یا وتەی یا گوتاری هەفتانەی سەرۆکی حکوومەت دەبێ بۆ ڕوونکردنەوەی ئەو کێشانە یا ئەو دیاردە و دەرکەوتانە و ئەو ئاڵوگۆڕانەی کە لە دۆخەکەیا هەیە بیخاتە ڕوو و ناوبەناویش مانگانە بێ یاخود سێ مانگ جارێک بێ بتوانێ ئەم کۆبوونەوانە درێژە پێ با بۆ ئەوەی ئەو لێکتێنەگەیشتنەی هەیە کە لە نێوان میدیا و دەسەڵاتایە چارەسەر بکرێ و هەروەها هەر وەکۆڵێ کۆبوونەوە نەبێ لە پێناو کۆبوونەوە بەڵکو کۆبوونەوە بێ لە پێناو دەستنیشانکردنی کەموکورتیەکان و چارەسەرکردنی. ئەوەی کە مەبەستمە وەڵامی پرسیارەکەی بەڕێزت بەمەوە، دۆخی میدیا لە هەرێمی کوردستانە لە خراپترین دۆخیایەتی، ڕەنگە هیچ سەردەم و زەمانێک بە درێژایی 31 ساڵی ئەزموونی حوکمڕانی کوردی لە دۆخی میدیا لە ئێستا خراپتر نەبووبێ لەوەی لەبەرئەوەی زیاد لە هۆکارێکی هەیە کە گرنگترینیان ئەوەیە کەس خۆی بە خاوەنی میدیای کوردی نازانێ، کەس خۆی بە پەرۆشی میدیای کوردی نازانێ، کەس بە کێشەی نازانێ، میدیای کوردی بە کێشە نازانێ، کە لە کاتێکا کێشەیەکی گەورەیە هێندەی گەندەڵی کێشەیە و پێویستی بە دەستنیشانکردنی کەموکورتیەکان هەیە، پێویستی بە پلان و پرۆگرام و پرۆژەی هاوبەشە هەم لە نێوان حکوومەت وەکو کەرتی گشتی هەم لە نێوان کەرتی تایبەت و هەم لە نێوان ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ڕۆژنامەنووسان و ئەو ڕێکخراو و سەندیکایانەی کە پەیوەستن بە ئازادییەکانی دەربڕین و ڕۆژنامەگەرییەوە گرنگە گفتوگۆی بەردەوام، لێکتێگەیشتنی بەردەوام هەبێ بۆ ئەوەی چارەسەر بکرێ و ئەوەی کە من لە کۆبوونەوەکەی دوێنێ هەستم پێکرد بەشێکی زۆری خستنەڕووی گلەیی بوو وەکو ئەو وابوو کە بەشێکی زۆری ڕۆژنامەنووسان بە دوای مەنفەسێکا گەڕان کە گلەییەکانیان، گازندەکانیان، پێشنیازەکانیان، بیرۆکەکانیان بخەنە ڕوو، بەڵام کەس نەبوو گوێیان لێ بگرێ. لە دوێنێیا لەو کۆبوونەوەیە هەستم کرد بەشێکی زۆری جەختکردنەوە لەسەر ئەوە بوو، بەڵام کەمتر بەلای چارەسەرکردنا ئەڕۆشتن، بەلای ئەوەیا ئەڕۆشتن کە پێشنیاز بخەنە بەردەم حکوومەت بۆ چارەسەرکردنی دۆخی شێواو و دۆخی پاشاگەردانی میدیای کوردی. ئەگەر ڕێگەم پێ بی من ئەتوانم لێرەوە چەند پێشنیازێک بخەمە ڕوو. بە کورتی دکتۆر شوان چونکە هەم هەندێک بۆ پرسیارم حکوومەت ماوە هەم بۆی بۆ کاتەکە میدیا. بەش بکات. بەڵێ باش. بەڵێ. باشە یەکێ لە چارەسەرییە بنەڕەتییەکان ئەوەیە کە یاسای مافی بەدەستهێنانی زانیاری کە ژمارە یانزەی ساڵی 2013 کە لە پەرلەمانی کوردستانەوە دەرچووە و نزیکەی هەشت ساڵە تاوەکو ئێستا یەک بڕگەی لێ جێبەجێ نەکراوە و بەشێکی خەتاکەش لە ئەستۆی حکوومەتی هەرێمی کوردستانە تاوەکو ئێستا نەیتوانیوە ڕێنمایی پێویست بۆ جێبەجێکردنی یاساکە دەربکا، بۆیە داوا لە حکوومەتی هەرێمی کوردستان ئەکەم ئەگەر ئەیەوێ پەیوەندییەکانی لەگەڵ میدیایا باش کا بە دەرەجەی یەکەم یاسای مافی بەدەستهێنانی زانیاری ڕێنمایی بۆ دەرکا و بیخاتە جێبەجێکردنەوە بۆ ئەوەی بەشێک لەو گرفتە موزمینەی کە هەیە لە میدیای کوردیە کە گرفتی دەستنەگەیشتنە بە سەرچاوەی زانیاری چارەسەر بێ و خاڵێکی دیکەی چارەسەر ئەوەیە هەلی چوونیەک و یەکسان بۆ هەموو میدیاکان لە ڕووی پیشەییەوە بڕەخسێنێ کە بتوانن بە ئازادانە بەشداری کۆڕ و کۆبوونەوە و کۆنفرانسەکان بکەن و بتوانن دەستیان بگا بەو زانیارانەی کە لە نێوان جیهەتی مەعنییا هەیە. خاڵێکی دیکە ئەوەیە بەپەلە. داوا لە سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان بکە کە کۆنگرە بکە بۆ ئەوەی ئەو ستافەی کە ئێستا هەیە سەر لە نوێ تازە ببێتەوە و بەرگێکی تازەی بەبەردا بکرێتەوە و ببێتە سەندیکایەکی داکۆکیکار لە ئەرک و مافەکانی ڕۆژنامەنووسان بۆ ئەوەی لەو ڕێگەیەوە ئیش بکرێت لەسەر ئەوەی کە چۆن ڕۆژنامەنووسان بە فلتەرێکی دیاریکراوە ببن بە ڕۆژنامەنووس یاخود ئەوانەی کە ڕۆژنامەنووسن و لە بوارەکە ئیشەکەن بەردەوام لە ڕێگەی ڕاهێنان و وۆرکشۆپی جیاوازەوە لە ڕێگەی ناردنە دەرەوەیان بۆ دەرەوەی وڵات و بەشداریکردنیان لە لەو training انەی کە پێویستیانە update ببنەوە. زۆر باشە دکتۆر شوان ئەوەی کە هەرچەنە من ئێستا لە مەوقعی پرسیار کردنام و ئیشەکەی من ئەوە نییە کە ڕای خۆم بڵێم بەڵام با منیش هەندێک ڕای خۆم بڵێم لەسەر ئەو کۆبوونەوەیە زۆر بە کورتی ئەوەی کە سەرنجی منیشی ڕاکێشا وەکو ڕۆژنامەنووسێک ئەوە بوو کە تەنها یەک ژن بەشدار بوو لەو ژمارە زۆرەی بەڕێوەبەرانی دەزگاکانی ڕاگەیاندن. پرسیارەکەی من ئەوەیە بۆ بەڕێزتان، بۆچی لە هەرێمی کوردستان ژنان ناتوانن ببنە خاوەنی یاخود بەڕێوەبەرێکی دەزگایەک، میدیایەک یاخود هەر شتێکی تر بێت لە سۆشیال میدیایە پەیوەست بە ڕاگەیاندنەوە بێت، ژنان بۆ ناتوانن بەڕێوەی بەرن؟ ئەمە توانای ژنانە یاخود هێشتای ئێمە بەو عەقڵێتە ئیشەکەین کە باوەڕمان بە تواناکانی ژنان نیە یاخود ژنان بۆ خۆیانن ئەترسن ناتوانن بێنە پێشەوە؟ من سێ خاڵم خستە بەر دەستی بەڕێزتان، بزانم چی دیکە هەیە لای ئێوە؟ لە ڕاستیا ئەوە یەکێک لە کەموکورتیەکانی کۆبوونەوەکەی دوێنێ بوو کە نەیتوانی بوو بەڵانسی جەندەری یا هاوسەنگی جەندەری لە نێوان بانگێشتکراوانە ڕابگرێ کە ئەمەش ڕەنگە دەرهاویشتەی واقعی ئێستای میدیای کوردی بێ کە میدیایەکمان هەیە لە ئاستی ئیدارەدان و بەڕێوەبردنا کەمترین چانس دراوە بەوەی کە ڕەگەزی مێیەنە بێتە پێشەوە لە نێوەندی بڕیاری دەزگاکانا بێ. هەڵبەت ئەو سەرنجەی کە بەڕێزت وتت دروستە، هەردوو لایەنەکەی هەیە، بەشێکی ئەوەیە کە خانمان وەکو پێویست لە بوارەکەیا خۆیان دەوڵەمەند ناکەن و update ناکەنەوە و نایانەوێ بەڕاستی لە مەوقعیەتی مەسولیاتا خۆیان ببینەوە، واتە ئەو تموحەیان نییە، تموحی گەورەیان یا خواستی گەورەیان ئەوەیە لە کەناڵێکی میدیاییە دەرکەون وەکو پێشکەشکارێک و پێشکەشکردنی ئەو بابەتانەی کە زۆرتر پەیوەستە بە بواری هونەری و بە بواری ژنانەوە، واتە کەمتر خۆیان لە قەرەی ئەو بوارانە ئەیەن کە بابەتی ڕەقن، ئەیانەوێت سروشتە مێینەکەی خۆیان لەگەڵ بابەتە نەرمەکانە بپارێزن، بەڵام لە ڕاستییا ئێمە ئەگەر سەیرێکی دۆخی میدیا لە وڵاتانی دیکەیا بکەین ئەبینین ڕۆژنامەوانی زۆر باش هەیە لە بواری جیاواز جیاواز هەم لە ئیدارەدانە لە بەڕێوەبردنی کەناڵەکانی ڕاگەیاندنە لە ناوەندی بڕیارە لە بۆردی کەناڵەکانی ڕاگەیاندنە و لە ڕووماڵکردنی ئەو ڕووداوانەی کە هەیە لە واقعی کۆمەڵگاکانە ئەوی لە کوردستانە ئەگوزەرێ گرێدراوی کێشەیەکی درێژخایەنە کە پەیوەستە بە جیاکەری جیاکاری جێندەری لە هەموو کەرت و کایەکانی کۆمەڵگەی کوردیدا هەم لە پەروەردە هەم لە تەندروستی هەم لە خوێندنی باڵا هەم لە بازرگانی هەم لە پیشەسازی هەم لە ئاستەکانی دیکە ئەمانە هەمووی هەیە واتە بەشێکیان گرفتەکە پەیوەستە بە خودی ژنان خۆیان و بەشێکیشان ئەوەیە کە ڕێگەیان پێ نادرێ بێنە پێشەوە و تەنها بۆ جوانکاری و بۆ میمکاژی ئەو دەزگا و ناوەندانە ئەهێنرێنە پێشەوە. بەڕێز دکتۆر شوان ئادەم، سەرۆکی ڕێکخراوی چاودێری میدیای کوردی، سوپاس بۆی کە ڕاستەوخۆ لە سلێمانیەوە لەگەڵمان بووی.